خۆتەزانی دڵم بێ تۆ وڵاتێکە بێ ئاڵایە وەکو لەیلا بۆ مەجنونێ زۆر شەیدایە. دەنگت خۆشە ئەمن حەزەکەم بە زێت نێڵم ئەتو دەڵێ بە زێ مێڵە خۆشەویستم ئەمن حەزەکەم بە زێت نێڵم بەڵام لە زنە قەرارەدا بەس ئەمن دەگەڵت بێم نابی هەر پێنج بی ئەجا ئینشاڵڵا لە بۆ ڕۆژێکی دی. بسکتێ لۆ تەمبولێ لێ لێ نورێ بسکتێ لۆ تەمبولێ زۆلم نورێ بۆرێ نورێ تیتنە لێ لێ نورێ بۆرێ نورێ تیتنە زۆلم نورێ سیقم چیۆ گیرتینە لێ لێ نورێ برنە حەفسا مەزنە زۆلم نورێ. کاک میکائیل. ناخۆ دەنگی خودایی دەنگی وەک خامەکەی زۆر باشە جوانە، بەس زۆر قسەکەی باشە خۆی بەس ناکرد. وردەوانێکی هەیە تۆزێک بۆ جارێکی کە ئیشاڵڵا خۆت ئامادە کە. زۆر بەخێر بێی. سپاس. لە یارەوە لە شۆخ و شەنگی پارەوە لە ڕازی پڕ نیهانییە لە دەکشنەی بەیانییە پەیام لە یاری جوانەوە گەیشتە لام. وەڵاهی بەڕاستی خودایی خۆ لەزەتی لێ وەردەگرم لە دەنگەکەت بە تایبەتە من بۆ خۆم بە بەشی خۆم چینچین سۆرانی بوو بەس پێم وایە ئەو حاستەی کە ئێمە دامان ناوە لێی دەگەڕێین تۆزێکی ماوە بۆ وێ ئەوە نەزەری شەخسی منە جا بۆیە داوای لێبوردن دەکەم. هاوارە لەیلا لەیلا هاوارە لەیلا ئەز بووم تەیرەک جەنگ بڕین تە دلێ من هێلا. بۆ ئینشاڵڵا لە داهاتوو خۆت باشتر ئامادە بکەیت. سەرکەتی بی ئینشاڵڵا. سەرکەوتوو بی. زۆر بەخێر بێی. باش پرۆڤەت کردبوو؟ ئەرێ وەڵا تەقریبەن زیاتری هەفتەیەک من خۆ ئامادەی ئەو تشتی کردی بوو بەری. خەفەتی ناوێ هێشتا دنیا زۆر لە پێشتە بۆ جارێکی تر ئیشاڵا باشتر پرۆڤە بکە و ئیشاڵا ئەبیتە جێی متمانەی لێژنە. خۆ ئەو تشتاش زەحمەتیە خۆ ئاسان نیتیە. بەداخەوە دەرنەچووم بەس ئیشەڵا هەوڵەدەم. چی بوو کێ هەستەکرد کێشەکە چی بوو؟ وەڵاهی بەڕای من دەنگم خۆش بوو عەیب نیە بەس شەرم دەکرد شەرم شەرمەکە وای کرد کە دەرنەچم دەنگم دەلەرزی لە شەرما شەرم دەکرد ئەرێ وەڵا. تەمام هەوڵەدەی ساڵێکی تر ئەگەر پێشبڕکێی تر بکەینەوە بەشداربی؟ ئیشەڵا ئیشەڵا بێگومان کۆڵ نادەم نیم بەشداری بکەم.